ئەی خوایە من تووشی چی بووم لە دەستی ئەم کابرایە؟ ئەخر وەڵاهی نازانم. ئاه قوڕبەسەرم بە قورعان دیسان ئەوە. دەی هەڵیگرە. بەڵێ کاک ئەحمەد. کاک محمد گیان باشیت؟ سوپاست دەکەم کاک ئەحمەد بەڕێزی. جەنابت چۆنی ئەحواڵت شکور باشی؟ لە خوا بەزیاد بێ باش ئەبین ئیشاڵا. وەڵاهی وتم با شتێک هەیە پێو بڵێم نەوەکو دوایی گلەیی بکەی بڵێی بۆ قسە نەکردوە لای من وە نیە دنیا هەزار شتە. خێر ئینشاڵا کاکە. وەڵاهی ئەوەی ڕاستی بێت دوێنێ لای دکتۆر بووم گورچیلەم حاڵی شڕە. گورچیلەت؟ ئا گورچیلەم. دکتۆر وتی خڕە بەردی تیایە دانەیەکیان وەستاوە دانەکەی تریان خڕە بەردی تیایە. چەند دانەیە؟ وەڵاهی نازانم چەنی تیایە بەڵام وتی پڕ پەرداخێکی تیایە. ئێ باشە من ئێستا چی بکەم؟ وتیان ئەبێ بچی بۆ دوبەی. ئێ باشە دوبەی عایدی توجارەتە. ئێ ئاخر خۆ ئەزانم دوبەی عایدی تیجارەت و شتە بەڵام ئیتر چی بکەم خۆ وتیان دکتۆرێکی زۆر زۆر زیرەکی لێیە. ئەبێ خێرا خۆ بگەینتە ئێ چونکە ئەو گورچیلەی تر بوەستێ تەواو تۆ حساب کە فت. باشە کاکە گیان باشە بڕۆ ئۆفیس لەوێ پارە وەرگرە بەقوربان بڕۆ لەوێ پارە وەرگرە چاوەکەم. وەڵاهی تخۆ جا ئەزانی ئەخر دە تۆ ئینکاری ماڵێ بە قوڕ نەگیرێ چیم بۆ دانیت. پارەت بۆ دانێم کاکە پارە. ها ئاوا بچم بۆ کۆمپانیا وەریگرم؟ ئا کاکە بچۆ بۆ کۆمپانیا برام بڕۆ لەوێ بۆ دانێم. دا باشە دەی ماڵە ئاوا بێت. بەخوا ئینکاری حەزیشم نەکرد پێ بڵێم بەخوا چە تەلەفون کەم بۆ کەس و کار یەک دنیام بۆ کۆ کەنەوە. عەلا کولێن ئیتر پێویست ناکە دەبڕۆ کاکە دەبڕۆ چاوەکەم بڕۆ. من مەمنونم من مەمنونم یەڵە خوا لەگەڵ. باشە کاکە سەر چاوم دەی. ئەخ خوایە من توشی چی بووم بەدەست ئەم کابرایەوە خوایە گیان قوربانت دەبم من چیم کردبوو خۆ هێلانەی پەڕەسێلکەم تێک نەدابوو خۆ نانی هەتیوم نەخواردبوو ئەم بەڵایە بە توشی منەوە بووە. گورچیلەم تەواو نییە گورچیلەم تەواو نییە. ئەی هەوار دیسانەوە. بەڵێ کاکە. کاک محەمۆ گیان باشیت؟ باشم کاکە باشم. داوای لێبوردنەکەم لە ناوەختیشا کردم ئەوە چیە و شڵپە شڵپە خۆ دەشۆیت؟ نا نا خۆم ناشۆم کاکە خۆ شوشتنی چی؟ وەڵاهی کاک محەمۆ بۆ دوو شت بۆم کردی وتم با ئاگادار بیت. یا ئەڵا خێر. دوێنێ پێرێ باران باری ئەو سەقفەمان یەک دڵۆپەیەتی بە قەبرێ باوکمی تێچووە من و ژنەکەم لە ژووری نووستنەکە بە چەترەوە پاڵکەوتووین. ئێ باشە من چی بکەم دڵۆپە دێ کاکە؟ وەڵایی وتم یا شتێکم بەیتێ پێی چاکەم یا ئەگەر وەستایەکی ئەیزۆگام ئەناسی بۆم بنێری مەمنونتەبم. باشە کاکە باشە لە ڕای خوا کاکە تۆفیقت بۆ ئەنێرم با ئیشەکەت بۆ بکا. کێ فیق؟ وەستا تۆفیق. ئەرێ ماڵە بە قوڕ نەگیرێ چیە ئەم فەترەیە قسە لەگەڵ ئاکەم ئەقیژێ ئەڵێی شوێنێکی حەساسە ڕاکێشن. ئاگا لە دەمت بێ کاکە ئیشی دۆمت چیە دەی. تۆزێک ناساغم یاخوا ئەو نەخۆشیەی توشی من بووە توشی دوژمنەکەشێ نەبێت. خێر ئەمجارەیان چیە؟ وەڵاهی چوومە لای دکتۆر لەم ڕۆژانەیا دکتۆر وتی ئیشتیهاو نەماوە. ئیشتیار نەماوە ئەی ئەم مڵچە مڵچە چیە؟ ئەوە ماڵەوەمانە هەویری دروست کردوە ناوساجیەکە. باشە کاکە بزانم چی دەوێ ئێستا؟ وەڵاهی وتیان دکتۆرێک هەیە بۆ مەوزوعی ئیشتیهاو ئەمانە لە دنیا نیە دەرەجە یەکە لە جۆرجیایە ئەبێ بگەمە جۆرجیا. ئێ کاکە جۆرجیا شوێنی سیاحەیە چ پەیوەندی بە تەندروستیەوە هەیە؟ چیە کاک محمد ئەڵێ خۆت چووی بۆ وشتانە بۆیە وا. قسە جوان کە تێگەشتی؟ وەڵاهی دە ئیتر مەمنون ئەبم ئەو جۆرجیایەشم بۆ نەجات دە با ساف بم. کاکە وەڵای تۆ منت وێران کرد وەڵای ئیفلاست پێ کردم وەڵا دینارت بەدەست نەیەشتم کاکە بەسە بۆ خاتری خوا وەڵا ئەمە ئاخر جارت بێ تەلەفونم بۆ بکەیتەوە ها تێگەشتی؟ هەی بێ سفەت وەڵاهی من نەبوومایە تۆ ئێستا ڕێک لە ژێر عەرزا بوویت. ئەمە تۆ لە کوێی بەس پێم بڵێ ئێستا تۆ لە کوێی؟ نەخۆشم نەخۆشم پێ ناڵێم ئیشتیهام نەماوە. کوڕە شەڵا مردی و من نەجاتم ئەبوو. دایخست. وەرە وەڵایی نازانم ئەی هەوار خوایە من چیم لێ هاتووە لە دەستی ئەم کابرایە. کوڕە وەڵا ئەوەی من زانیبێتم لە برادران ئەڵێن ئەم کابرایە هەر ڕۆژە سەیارەیەک ئەگۆڕێ و هەر ڕۆژە جلێک لەبەرەکە و وەڵاهی یەکی ترش وتی وتی ئەچێت ئەچێتە چایخانەیەک دانیشێ کوڕە بەخوا ئەبێ من بزانم تۆ بۆ کوێ چی و لە کوێ دانیشی و ئەم چایخانە لە کوێیە باشە کوڕە هەر نەیەشت نا نەیەشت. تۆ پانزەم بۆ بنووسە. ئەوە جارێ پانزە نیە زەحمەت نەبێ هەڵیگرەوە خۆی نیە. یەڵە نیوە. نیتە ڕایکێشە فەرموو دەی. ئەها ئەوە پێنجە سوتا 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 چیە؟ سوتا تەواو ناتۆ فریا نەکەوتی. دەی یەڵە دەی. کاک ئەوە ئەوە پێنجە باشە کاکە. باشە پێم بڵێ من دەمێکە شتێکت پێ بڵێم سەرم لە شتێ دەرناچێ. چیە؟ تۆ وەختی خۆی نان نەبوو بیخۆی. جلێکی ناشرین و سایەق تەکسی بوویت و هەتاکو کەسێکت دەسەکەوت ڕۆحت دەرەچوو، ئیستە بەس پێم بڵێ ئەم هەموو سەڵتەنەتە و ئەم هەموو پۆشتەیە و ئەم هەموو جل و بەرگە جوانە و هەر ڕۆژی بە سەیارەیەک ڕۆژێ بە وەنەوشە و ڕۆژێ بە پرادۆ ئەمە تۆ چی ئەکەی چیت کردووە بەس پێم بڵێ میراتی بۆ ماوەتەوە؟ نەوەڵڵا میراتی چی من باوکم کە ئەمری خوای کرد تێکی دەفتەرێکی قەرزی بۆ بەجێهێشتین 200 300 هەزا قەرزار بوو. ئێ باشە چیە ئیشی ڕەش ئەکەی؟ بۆم نەوێرم ئیشی چی بکەم تا ڕەش بکەم با کورت و موختەسەر تێو گەیەنم. ئێ تێم گەیەنە کاکە من خەریکە مێشکم ئەتەقێ. ماوەیە لەمەو پێش بە تەکسیەکەم ئاوە کۆڵانە و کۆڵانە سوڕامەوە سەیرم کرد زەلامێک تیەگەی پاڵ کەوتووە منم زانی سەرخۆشە کەچوم تەماشاکەم سەیارە لێی یاوە ئیتر هۆشیم هێنایەوە خێرا گەیانمە خەسەخانە کابرا دەوڵەمەنە بوو بە خێر و بەرەکەت بۆ من. ئارە وەڵا. دە تو پولێ وەرە خوارەوە. بەس تێم گەیەنە ئەوە خۆی نیە ئەو تۆ بۆ هیوایەتت ئەوەیە فێڵ بکەی. باشە بۆ لێم تێکەچێ؟ لێو تێک ناچێ ئەوە لەبەرئەوەی گۆڕاوی بۆیە لێو تێکەچێ چاویشە باش نابینێ بەس تێم گەیەنە من برادەرێکم وەختی خۆی بە سەیارە لە کابرایەکی دا قوڕ کرایە سەریا ماڵ و سەروەت و هەموو شتێکی تیا چوو بۆ ئەو بۆ سەری تیا چوو هەر کابرایەکی وەکو تۆی لێیت سەیارەی دابوو گەیانی خەسخانە لەوێ کردیان بەسەری ئەو کردیانە ملی ئەو فەقیرە 15 ساڵ حوکمی خوارد ئەی بۆ جەنابت بوو بەخێرەوە کرد تێناگەم بۆچی؟ قوربانەبم. ئەوەی کە سایە لێ یابوو کابرایەکی دەوڵەمەند دەرچوو. ئێ. ئێ دەجار پێم وت کاکە وەڵڵا من نەبوومایە تۆ ئەمردی. ئێ. ئەه ئیتر چاوم ئێشێ تەلەفۆنی بۆ کەم 20 وەرەقەم بۆ ئەنێرێ. ئێ. ئەڵێم قۆڵۆنەکەم ئەو قۆڵۆنە بوو بە خێر و بەرەکەت بۆ من. ئەڵێم قۆڵۆنم تەواو نییە 40 وەرەقەم ئەیاتێ. ئەمە لەبەرئەوەی گەیاندتە خەستەخانە و لە مردن ڕزگارت کردووە؟ بەخوا تا ئێستا پێنج سەفەرم لەسەر حسابی ئەو کردووە. ئای خوا پێداو تۆی. ئیتر کاکە دەوڵەمەنە هەیەتی. ئێ باشە قەیناکە ئەم دەوڵەمەنە بوا کەر بوو بۆ تۆ. ئەدی تر هاتوتە پێش وەک هەر نیە پیاوی چاکە. ئەمە خوا ناردەیە. بەڵێ بەڵێ. بەخوا ڕاست ئەڵێ خوا بینێرێ ناڵێ کوڕی کێ خوا پێداو. دە تۆ واز لەوە بێنە و پانزەم بۆ لێیە. ئەمە پانزەی تۆ پانزەی تریش بەدوایە. ئەم کابرایە دیناری بە من نەهێشت، ئیفلاسی بە من هێنا، دەمێک کوڕم نەخۆشە و دەمێک کچم کچم نەخۆشە و بەخوا گوتیان ئەرێرە لە چایخانەیشی دادەنیشێ، عینوانەکەیان ئەوها دانێ. بەخوا دەبێ بزانم ئەتۆ ئەو پارەیە چ لێ دەکەی و چ لێ ناکەی. ئەو ئەوەتە ئەوە چایخانەکەیە. تەواو. بیستی بەدوایە. ئەها های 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 دەردت لە گیانم ئەوە لێرەی؟ ئەرە وەڵا دە تۆ 25 بۆ بنووسە. بەخوا ناینووسی. کاک محەمەد تۆی؟ ئا ئا منم ئەرە وەڵا. یاخوا بەخێر بێ چۆن هاتی بۆ ئێرە یاخوا بەخێر بێ باش بوو هاتی وەڵڵاهی سێ سفرەیەکە نیازم هەبوو تەلەفۆنەوە بکەم یا بێم بۆ ماڵەوە بۆ لای. وەڵا بۆچی؟ وەڵڵاهی ئازاری قۆڵۆنەکەم لە ڕیخۆڵە باریکەوە پێچەکاتەوە بۆ ڕیخۆڵە ئەستوورە وتیان دکتۆرێک لە قوبڕس هەیە. تەنیشت سەنغافورە وتم سەرێکی ئێ بم. هەر قوبرس مابوو جا وڵات ما لەسەر حسابی من تۆ سەردانی نەکەی ئەزانی تۆ منت لەبن هێنا قوڕت بەسەری من کرد حەچی سەروەت و سامانم هەیە هەموویم لەسەر تۆ دانا. بەخوا بێ سفەتی وەڵاهی من نەبوومایە ئەم پیاوە ئەمرد. کوڕە شەڵا بمرمایە هەر ئەو ڕۆژە من بمرمایە بەس پیاوی وەکو تۆم نەناسیبایە تێگەیشتی؟ ئەها لەگەڵ پیاوی بێ سفەتا هیچ نەکەی باشە. زۆر جار ئینسان کە تووشی کێشەیەک ئەبێت ئەڵێ یاخوا لەگەڵ پیاوا تێبکەوم بەڵام بەم شێوازە ئەشەمبیلا کابرا بمردایە زۆر لەمەی باشتر بوو.